دە بینمەوە ڕوبەر ئەی یەکسانە پای آر سکوێر سێ پۆینت چاردە ئەپۆین بیست و دوو دووزە یەک مشکلەیت کە نەچینیوە تیرەی نەگۆڕی بە سانتیمەتردا بنێ ئاگادار بە ئەمن پرسیاری حەل دەکەم وەڵام لە بۆ دادەنێم نیوە تیرەت لە بۆ ناگۆڕم هەڵبژانەکانیش تێیدایە بە غەڵەت حەل دەکەم وەڵامەکانیش هەیە ڕاستەڵەوە دەبینی نەیگۆڕێ نیوە تیرە سانتیمەتر حەلی کرێ بیست و دوو دووزە دەحەل لەکا وەڵامەکەش هەیە خەنیک دەبی دایە سەتی دەینم سندانی دەینی ئەوە نەتگۆڕیە نیوە تیرەت نەگۆڕیە تکایە نیوە تیرەت نەگۆڕیە بیگۆڕە دەکات